ئابێ گومان من ناوچەی گەرمیان یعنی دۆستایەتێکی زۆر قوڵم هەیە لەگەڵ یانە. منە تاتەنانە جارێکیان لە وتارێکی شمانوسیم وچم منی تر خەڵکی سلێمانی نیم، خەڵکی گەرمیانم. ئەمە نازانم بڵێم چەرم جارمە لە کفری لە دەربەنی خان لە کەلار لە خانەقین زۆر کۆڕم بەستووە لە 2006ەوە توانم بڵێم زۆربەی وەخت چەند گونجابێ بۆم داوام لێکرابێ نەموتوەە دائیمە هاتووم و پێم خۆشبوو و هەستم بە فەخر و شانازی کردووە بێمە ئەم ناوچێ و چاوم بەو خەڵکە جوانە بکەوێت کە بەڕاستی من هەستەکەم لە گەرمیان خەڵکێکی خوێنەرێکی تایبەت هەیە، شێعر دۆستێکی تایبەت هەیە کە زەوقێکی تایبەتیان هەیە لەگەڵ شێعرا. لەبەرەوە من کە یەم لێرە شێعرە خوێنمەوە زۆر زەر هەست بە ئیسراحە دەکەم.